قسەکردنی زیاتر لە سەرەوەیکە هاوڵاتیان چۆن ئەمڕۆ بتوانن زۆربەی ئیش و کارەکانیان ئەگەر زۆر زەرور نەبێ و پێویست نەبێ نەچنە دەرەوە هەڵیگرنی یاخود بۆ ڕۆژانی داتوو لە بەرەوەی ئەو ڕێگانە زۆر زۆر خراپە مەترسی هەیە بەهۆی داخستنی ڕێگەکانەوە شەپۆلی بەفر بۆیە ئێمە بزانین لە زاخۆ بەڕێبرەتی هاتوو چۆ لە زاخۆ چی دەکات میوانداری بەڕێز محەممەد سلەمان بەرپرسی بەشی ناو شارمان کردووە لە بەڕێبرەتی هاتوو چۆ بیانیت باش سپێدە باش کاک محەممەد ئایا ئەرکەکانی ئێوە یاخود کارەکانتان ئەمڕۆ چۆن بەڕێواچێ پێمان بڵێ و دواتریش پێمان بڵێ بە گشتی ئێستا ڕەوشی ڕێگەکان چۆنە بەێ سپێداوە و بینەرێوە و کارمەدووە هەمیە باش بێت سەبارەت ڕێک هاتنیگرتن باژی ێزاخ و دوهی تقیبن مەغرەت دانی مەغرب دەمژێمێر هەفتی پیشەف ڕێکا زاخ و باتیفە و و باتیفە بێگو بە بتنێ ی هاتیەگرتن هیچ ڕێکێک نەهاتیەگرتن باژی ێزاخ و نەڕێکا گەلی زاخ و زاخ و بوو دوهکێ ناێکا دەواازی ئبرام خەلیل نات بینەگرتن ئەڤژی بۆ هەندی بەدگەرت کو تیمت مە هەمماهنگگی گەل تیمت شارەوانی ئەرکی خۆرابین حتا دەمژمێر پێنج پێ دژێک ئامیرێت شارەوانی زاخوت ئەرکی دەبین سەرپەرشتی ئەندەزیارێت وەنام ڕێکە بوو خەلکی وەدکردن هەندێک ئاستنگ پیدابین کە هەندێک جادە جەمە دەگرتی بین بەس وەکو ڕێک نات بێگرتن پچێک ڕێک بەتی ترمبل بەتی دەرباز بین و حتانکە سوپاس بۆ خودێکی ئاریشە بۆمە پیدا نبین هیچ ڕێکەکەی بەڵێ کاک محەممەد ئێوە چ ڕێنماییەکەێن بە هاوڵاتیان ئایا تیمەکانتان چۆن بڵاو پێ کردووە لە ناو شار و لە ڕێگەکانی دەریشەوە بەێ پشتی کو ئەمە هاات ناگادارکردن و شەپۆلاگە بەفری هەرێمە کوردستانی پیشۆکی گشتی و باژی ێزاخ و دێبگرت لەمە هەمی کارمەند و پۆلیسی خۆمەگرند ئامادە باشیدا سەرەوە هەندێک و بەند بەدەەکە فەرمیە بەێ ئەم هەمی ئەرکی دەنە بۆ هەندێک و سلامەتیە خەڵکی بێتە پاڕاستن مەتی میخوای دابشکردنی سەر هەمی بەشێت خۆت دەرەکی تایبەتی ڕێکا دەواازی برایم خەلیل و گەلیە زاخ و ڕێکا باتیفە لەما ئەە بی سەبەبی هەندێک و چڕیدان پەیدا نەبن حتانکەم ئامژگاری مەبوو خەڵکیمە ئەوە هەر ئەمە لێرۆ بە دەرفەتی بزانم ڕێستانمایتان چییە بۆ شۆفێران ئەمڕۆ ئۆتۆمبیلەکانیان چۆن بپشکنن یاخود چی بکەن لە کاتی بەفرباریندا بە تایبە دەگەر شۆفێرێک پێویستی کرد گەشت بکە ناچار بووکە ئۆتۆمبیلەکەی بێنێتە دەرەوە و پێویستی بۆ بێکە بچێتە سەر شەقامەکان یاخود بڕاتە دەرەوەی شارەکان پێویستەکە چۆن پشکنینی ئۆتۆمبیلەکەی بکات بەێ پشوێکی گشتی جەوێت هۆزە کەش هەوە تۆزەدەم ئەم دەخواستکن و خەڵکی مە هەگەر کارێکی فەر نەبت بلا ژمان نەدەرکەوت هەگەر هاتو دەرکەوت بلا سلامەتیە خاو و سەرنشینت نا بە تڕم بێ پارێزت پابند بت ڕێمان هاتون جوێ مەسافەت ئەمان نابینەخاو و تڕمبیل بەرەیکە خۆ پێلت هەگەر دەرکەوێت پێدای جێگوکو دەرکەوێت پشکینان تۆمیلۆخە تاکییت بکەت هەگەر هات و گەشتێکیژی بکەت بتە ناف جێت چیایی بلا تۆمبیلەوە هەگەر نەدەبل ئەکسن بێت یان ژیک تاری توی زیینجیر نەکردن بلە نەشتەوان جێت بلند بەڵێ بەرز محەممەد ئەمڕۆ بێگومان هەندێک شۆفێر هەیە کە ئارۆزیەوە کە سەرکێشی بکە بە ئۆتۆمبیلەکەی بە تایبەت لەم ڕۆژە سەختانناکە بەفرباریوە واژدانی نێستامە بۆتە دیاردەیە کە شۆفێران حەزیان بەو سەرکێشیانەیە ئێوە چیتان هەیە بۆ شۆفێرانە چیان پێڵەن پشێوەکی گشتی وەکومە دەستپێکە ئاماژە پێدای و ئەمێت ئەرکی دەنە ژورە بەکولینیت ئەرکیدا هەگەر هات و شوفێرێک ئەم بزان و ئەم دەنی سەرپیچیت کرد ئەم دی ئەرکی خۆی قانونی ڕۆبن ئیجرراادت قانونی ژ حق دێنە بەرکردن بەڵام سەر هەندژی هەکە هات و تورمبیلك بێ دەستی تووشی ڕیدانێکی بی ئانژیک جەکی مای ئاسێ
تیمیت میت هین ال سران تسر باجر زاخو کو دیت هوارچن و تهلا ما گرم جمرات تلفونا صد و هشتی هشت الباجر دهوکی بشوی گشتی ال سر خطیه و جمرات تلفون الموبایل ماجیک قالك يتبا وكارمندي ما وقالك دف حواله برادر وخلك الزاخو بلافكرين اگر هاتو هر حوالتك توشي كيشي كبير هر جهه كهبت تيمت ما زيتين دم دهنه ودجار سكن بله برز محمد لما رابردو ده هيچ كيشي كيلو شوي رويدا وياخد دويني او چن روجي رابردو چكيشي كبو ياخد گرفتكاني هاتو چون بو چون تواني تانا چاره سريب كن نخر چه کیشه ما پیدا نبیشت آستان گت پیدا نبینه چه جهل نر را بینه بکارت کوری که بگرین یانجیک ترومبیلت مثلا بشیوه که نه اصایی لبخورن هندک آستان که ریکا گلی زاخو دهوک بو زاخو زاخو بو دهوک بشک جمع دیگرتی بی هندک آستان چه بین هندک سیاره زحفین شریک درکتن او جیک ما امهاری کار بینگل ما چهار اثر کردن بشوی که گشتی ام همی وکو تیم مکارد کرد الگل شارمی زخو جناب سرپرشت اداره زخو قیمه قام زخو همی السر خطی بین الگل ما بهر ریدانه که بود نچاواری کری بهر آرشک هبت الحمدلله حتی ویس حارجک حتی نکجک ما پیوندی به همی مفرزیت خواهید درکی کرین و دنا بشاری کرین کو چه ریدان پیدا نبینه و چه ترومبل توشی چه کارشان آریشان بینه تنانت ریکا دروازه فشخابور ترلکا ترکی ایش ریکی درکتی ایوار گیرای او تنی او حادثه حتی تو مارکرن حتی نکه چه ریدان دی وصلنه حتی تو مارکرن بله برز محمد بپی پیش بینی کنی که شوها به کام شپول سرمایه یا خود بفربارین و بارانه بردوامه بید و پیشبینی شکره که لچن روشی ده هاتو ده شقامکان بی بسته بشکیان ببنه سهول ایو پلانتان چیه بو اما آیا هندیک جارباز لواکره خوی ارجه تسر شقامکان بوی شقامکان نی بسته پلانی که لو شوی تان هیا؟ بله هر جدهی وره پا ماهنگی وکو دست بگیم آماجه پیدای گل شارابانی ازاخو رابی نکو خو با ما دابین کرنه تنسیق باش مگل حرمداری از آخو جیهی و کار مده ما بلاف کرنه لسر همی ترافیکرات و الجاده هر جاده که مثلا بتا قریسک او تیم شاروانی دین دی خوی رژن یانجیک دی آمریت خوینن کو محاوله کن اوی آرشی چاره سر کن هگر هاتو ام بزانن ریکک چار نایتا چاره سر کن امید گرن امنان ترمبل هاتون چولی لیکن وکی نوکه حالا نوکه جیکره که با تیفا گرتیه تیم دمیل هیزا و میدانتین امنه هن ترومبیل قصد دوار قضا با تیفا بکنم بله برز محمد پیو هیچ همه هنگی اکتان هی لگل شهروانی و لگل همو او تیمانی که پیویست کم چند روژه لآماده باشیده بن ایو پلانتان چیه که با ماوی چند یک بردام بن تیمکانتان که بو شوی باستان کر له همو شوی نگدان را بو جوره به تو بردوام بن تا گیانی حوالاتیان سلامت بید بلی اوکو دست پیگی جمعه ماجه پیدای افرکا به هم بردان فرمیه الهمی دوم مدز گهات گرد فقط تایبت حاطون چون اینا گرد و او بزانم ات بیجم که تیم شاروانی جی نگردنه چوکی همی جی نکه جی ارکیدنه آمریدوان کارینه نکه کارت کن بردامن یعنی بو همی کیشا و آریشا ما تنسیق های همی گل همی دامو دزگهت الباجر زاخو بطایبتی شاروانی زاخو هرمداری زاخو بکو دست بکی جمع آماجه پیدای که سر برش جیک نکه جیک سر هیلی الگل ما بو هر آریشا که هبت دا اوکو اوج تدخل کد تدخل بکد و چار اثر بکد هر ریک وکو ریک بد وکو جاده بد وکو هر تشکه هبت مهما هنگی که باشی گل شهروانی هایی نکه جی تیم مانند اکی دنم بله برس محمد اماریکتان لا امسال چند رو داوی هاتو چو هبوا لنوزاخو یا خود هیچ براورده که هی که زیادی کرد به یا خود کمی کرد به آمار درست هایی نکرد بردستمی نه که افروکا بینودانه
بله اتش امرت درستاین کل بردسم حاضر نکرنه بس پشتی کو شارون زخو پرکی خرابی ما هندک جاده امرابی ما هندک جاده برفره کرین و هندک رگمید بکرین تقریبا تصور من ریدان تهاترون چونه براورد گر سالان پار کم تر بینم بله با هیوین گیانی هموان پارز راو به و سپاس با برستان محمد سلمان بر پرسی بشی نوشار لابره و براتی هاتو چوی زخو کم بینی میوانی بینی بستو چوار بون به هیوی بردوامی و سلامتیش بود تواوی تی مکانی هاتو چو شاروانیش